بلا برزان رخراوی پی با چاو دیری کردنی حال بجاردن لسلمانی کنفرانسی چی روشنامانیان هی راست خودی گوازینو ئێمە ئەوەی تێبینی مان کرد بێت بەداخەوە یەشێک لە خاڵەکان ئەوە بووە کە کۆمیسیۆن نەیتوانی بە ئەرچی سەرشانی خۆی هەڵبسێ کۆمیسیۆن نەیتوانی بە پێی یاسا بجولێتەوە کۆمیسیۆن بەشی سەرەکی پشتی شێر لە ئەوە باڵی خراپی بەڕێوەچوونی ئەو هەڵبژاردنە دەکەوێتە سەرشانی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکانی هەرێم کە کۆمیسیۆنێکی بێ ئەزمون بوو کۆمیسیۆنێک بوو نەیتوانی ئەو تایم تێبلەی کە دایناوە کە ئەو خاڵانەی کە دەستنیشانی کردبوو لە بەرنامەی کاریدا لە کاتی خۆیدا جێبەجێیان بکات کۆمیسیۆن چەندین بڕیاریدا نایاسایی بوون چەندین بڕیاریدا لە کاتی خۆیدا نەبوون چەندین بڕیاریدا لێی پاشگەز بووە و بەردەوام ئەو کاتانەی دەستنیشانی کردبوو بۆ قۆناغبەندی ئامادەکاری بۆ هەڵبژاردن بەردەوام دوای دەخست هەر وەکو لە تۆمارکردنی قەوارەکان لە تۆمارکردنی هاوپەیمانێتیەکان لە نوێکردنەوەی تۆماری دەنگدەران و حەتا لە ساتی بانگەشەی هەڵبژاردنیش و هەروەها کۆمیسیۆن یەکێک لە گرفتە گەورەکانی کە هەیبوو کە کاریگەری خراپی هەبوو بەسەر ئەم هەڵبژاردنەوە ئەویش مەسەلەی تۆماری دەنگدەران بوو تۆماری دەنگدەران بەداخەوە تۆمارێکی پڕ بوو لە پۆخلەوە تۆمارێک بوو پاک نەکرایەوە تۆمارێک بوو پڕ بوو لە ناوی مردوو ناوی دووبارە ناوی کوردانی پارچەکانی تر ناوی کوردانی ناوچە کێشە لەسەرەکان و مادەی سەد و چل هەرچەندە پێشتر بەر لە پەسەندکردنی ئێمە وەکو ڕێکخراوەکان و هەروەها قەوارە سیاسیەکانیش یادداشتمان بە کۆمیسیۆن داوە بەداخەوە کۆمیسیۆن گوێی لێ نەگرتین لەو راپۆرتی بەردەستاندا یادداشتەکانی ئێمەی تێدایە کە بە بەڵگەوە سەرماندوومانە کە چی جیرووگرفتێک لەو تۆمارەدا هەیە بەداخەوە گوێیان لەمە نەگرت و هەروەها ئەوەی ئێمە تێبینیمان کرد یەکێک لە خاڵەکان کە خراپی ڕەوشی ڕاگەیاندنکاران بوو لە کاتی بەڕێوەچوونی هەڵبژاردنەکەدا کە هەم جیاکاری دەکرا لەلایەن کۆمیسیۆنەوە ئێستاشی لەگەڵ بێت هەندێک لە ڕاگەیاندنەکان هەواڵی زیاتریان پێدەدرێ هاوکاری دەکەن هەندێکیان ڕێیان لێدەگیرێ و ئەو کاتیش لە ساتی دەنگدانەکانیشدا بە هەمان شێوە ئەم گرفتە هەبوو و تەنانەت گەیشتە ئاستێکی ئەوەی کەوە ئازاری ڕاگەیاندنکارانیش بدرێ لێیان بدرێ ڕاوەدوو بدرێ کەرستەکانیان دەستی بەسەردا بگیرێت ئێمە تێبینیمان لەسەر ئەوەیە خاڵێکی تریان کە کۆمیسیۆن نەیتوانی لە کاتی خۆیدا ئەنجامەکان ڕابگەیەنی هەر وەکو ئەوەی کە بە پێی ئەو پەیڕەوەی خودی کۆمیسیۆن کە خۆی دەری کردووە کە لە پەیڕەوی لە بڕگەی ژمارەیەکی بەشی دوانزەی پەیڕەوی نۆی جیاکردنەوەی دەنگەکانە هاتووە دەڵێ کۆمیسیۆن لە ماوەی 72 سەعاتدا 72 کاتژمێردا ئەنجامەکان ڕادەگەیەنێ بەداخەوە نەک نەیتوانی پەیوەست بی بەو بڕیارەی خۆیەوە بەو یاسایی خۆیەوە بەڵکو نەک 72 سەعات بەڵکو 480 سەعات دوای ئەوە ئینجا ئەنجامەکانی ڕاگەیاند و ئەنجامەکانیشی کاتێک ڕاگەیاند دیسانەوە کە ئەنجامی بەرایی بوون کۆمەڵێک تێبینی هەیە لە لای ئێمە لەسەر ئەنجامەکان یەشێک لە خاڵە هەرە گرنگەکان ئەوەیە کەوە ئەو دەنگەی ڕاگەیەندراوە بۆ قەوارە سیاسیەکان لەگەڵ دەنگی کاندیدەکاندا وێگنایەتەوە بەڕێزان 96-97 بنکە سوتێندران و پوچەڵ کرانەوە بەڵام کۆمیسیۆن نەهات دەنگی کاندیدەکان پوچەڵ بکاتەوە ئەمە یەکێکە لە جیرووگرفتەکان کەوا هەیە ئەو دەنگانێکەوە پوچەڵ کرانەوە تەنها دەنگی قەوارە بوون هەر بۆیە ئەگەر یاسا هەبوایە ئەو تانانێکەوە کاندیدەکان نووسیویانە ئەگەر لە بەرچاو بگیرابایە یاسا جێبەجێ بکرابایە بێگومان ئەو کاندیدانەی ئێستا دەرچوون بۆ پەرلەمانی کوردستان بەشێکی زۆریان دەگەڕانەوە کەسانێکی تر دەچوونە شوێنەکانیان بۆیە ئەمە خاڵێک بوو کەوا گرفتی زۆری تێدا بوو و هەروەها جگە لەمە لە ئەنجامی ڕاگەیاند ئەنجامەکانیان کە ڕاگەیاند کۆمیسیۆن ئەوەندە بێسەروبەرە بوو ناوی چەند کەسانێکی ڕاگەیاند کەوا ئەسڵەن هەردەر نەچوو بوون ناوی کەسانێکی ڕانەگەیاند کە دەرچوو بوون بۆ نمونە لە لیستی گۆڕاندا ناوی کەسێکیان ڕاگەیاند بە ناوی ئامینە محەممەد لە کاتێک ئامینە محەممەد هەر بەشداری هەڵبژاردنی نەکردبوو هەر سەحبی کردبووە لە کاتێک دەبوایە ناوی دکتۆرە شایان ئەسکەری ڕابگەیەندرابایە ئەمە هەڵەیەکی کۆمیسیۆن بوو هەڵەیەکی تریان بۆ نمونە لە لیستی کۆمەڵ ناوی شکوری شێخانیان ڕاگەیاند کە دەرچووە لە کاتێکدا ئەمەوانە بوو کەسێکی تر دەرچووە بە ناوی ڕووپاک ئەحمەد
أمانة هموي بسروبري كوميسيون بو وخالي شي تريان أوي كوا امتى بيني ما كردوا لسكالا كان كوا كراوا سكالا كان كوميسيون هر روجو داتايا شي راغيان دوا بونمونا لبرياري فرمي خويد عدالي حوصتو 81 سكالا هبو 614 يعني خراونة تلاوة كاريان بينا كراوة تنها 167 يعني كاريان بي كراوة أما لكاتك دا خودي كومسيارة كانو سريوشي كومسيوني جلايان قاين ديا كا 1900 سكالا يكي أي أو سكالا يعني ترتيان بسرهاد بهر حال لقل أماج دا سكالا كان بونا ماي أوي كوا نواتو حوت بنكا بوتسل بكريا نوا بلام لمشي هندا اوي امتي بيني دكين دي سنه وبنايا ساهي رويش كاركان اويش او ابو او بن كانا حق نبو ببي ياساش بمشي وازا بسوتين درين چونكو باشتر وابو هر دنجي او لانا نبسوتين دريكوا گومانیان لسريا بلگان لسريا كوا گزي وسخته كاريكان كدوا لقال اوجدا اگر سيري شي ام داتا یعنی خودی کمیسیون بکین لو بنکانی که واپو چل کراونه توا بو نمونه اگر بپی پارزگا سیریان بکین لحولیر 59 بنکا سوتی اندراوا لسلیمانی 27 بنکا سوتی اندراوا لدهوگ 11 بنکا سوتی اندراوا اما اگر لروی که جره و سیری کن اگر بشوازی چی تر سیری بکین خوین نوی بو بکین ایما دیسانوا وکو اوی دلین باز لزونی سوزو زرد دکره لا لو ناوتي كلا جرد صلاتي بارتي ديمقراطي كردستان دايا كبريتي بولا باريس غاكاني هوليرو دوهوك 58 بنكا سوتي اندراوا ولو ناوتي تريش كبيدلين زوني سوز كبريتي لا هلبجو سليماني كويا كسربا هوليرا بلام لم زونيا لما ياندا سيونو بنكا سوتی اندراوا اوی زیگه تبینیش حلبزه که پارزگاه بلام هیچ بنکه اکتیادی نسوتی اندراوا خاله چی تر ایمه که باس مالی کردو که تک دلین ام حلب جاردنه سختکاری تیده کراوا ام قصه ایمه نیا بلکو ایمه لیره لبرگه اگده هاتون چیه دلی سختکاری کراوا بلکه کان من هموی هنوه توا یه چه تینش دیمانی کردستان لزاری و تبیجکه و لزاری چند کسی چی تره و دلیت سخت کاری کرا و پارتی دیموکراتی کردستان به همان شو دلیت سخت کاری کرا و که دو حزبی ده سلات داری ام هریمن و حزبکانی تریش به همان شو هر هموی هم بزود نوی گوران دلیت سخت کاری کرا و یک گرتوی اسلامی دلیت سخت کاری کرا و کاملی اسلامی نوی نوی حزبی سوسیالیست برای ترکمانی و هر و ها هاوپیمانی با دموکراسی و دادپروری اوان همی دلن سخت کاری کراوا چاو دیرانی نو دولتی دلن سخت کاری کراوا با پی او بلگانی که حیال بردست داید چاو دیرانی نو خوی رخراوا نو خوی یکان دلن سخت کاری کراوا خودی کمیسیون و کمیسیاران بو خویان قسکان یان مندان او تو بلگکان ما هنوا دلن سخت کاری کراوا حلب جاردن بمشه وازه بره و بتید حلب جاردن حزب سیاسی بلی که طرفتی ایده بو خوی بل سخت کاری کراوا رخراوی نو دولتی و نو خویی که چاو دیر و لدر و بل سخت کاری کراوا کمیسیون که خوی بکارکه حل ساو بل سخت کاری کراوا اما بداخوا چپی او ریچی دیموکراسی دمینه تو که ایما بیتو سیری ام حلب جار نی پیب کنی لکو تا ایده ایما گیشتونی تا چند انجامی که لم راپورت دا پیگیشتوین بداخوا یه چگل خالکان او با که گرفت پرلمان بو پرلمان لعاستی پیویز دان نبو لچاو دیری کردن و لپرسینوی کمیسیون دا تاکشوی نگل کمیسیون با پرسیت و پرلمان خمسارد بو نیتوانی با ارککانی سرشانی خوی حلسه حکومت بداخوا کم ترخم بو و تداخلیشی لعیشو کاری کمیسیون دا کرد و کار آسانیشی بو ندا کردن به همان شوا اوبالی دکویت سرشان کمیسیون کم ازمون بو و دیگه لوی کوا کم ازمون بو بداخوا کمیسیارکانیش بشی هر زوریان جویان ندگرد کات کوا کوملک راو سرنجو پیشنیار به بلگو دخرا بردستیانوا دیگه لمانه بداخوا دادگاه
نك بلان نبو بلكو تنها كاري أشهد بالله بو أو إشاني كوميسيون ككردبوي كوميسيون شكوى لسر داخوازي حزب سياسي كان كردبوي دادقاي حلب جارنا كان دبوايا جو لو همو سكالايا بقري لو همو بلغيا بقري لو همو راودونانا بقري بداخوا أمينة كرد وخالي چي تريان لم حلب جارنا دا بداخوا كا ديارديا چي زور زور زقبو دروس كردني رقزنامي عراقيو ناس نامی باری کسیتی بو با تندین کس بو اوی دنگ بدن امش گرفتی کمالاتی اشتواهی کمالاتیش تیگ داد لم هریم داد بده خواه ندا و کاری گشتی نداد گا بو همو بلگی همو کاری چان لسری نکرد اما نه هموی و بس من کر رای تاو دیرانی نو دولتی کوا چون بو همو اوانه گرفت بون کمالک انزامید که اما که پیگیشتوینا ناکرد لێرە ئەوەندە بەدرێژی باسی بکەین لە کۆتاییدا ئێمە چەند ڕاستپاردەیەکمان دەرکردووە نووسی و دەستنیشانمان کردوون ڕاستپاردەکان خۆیان لەوەدا دەبیننەوە ئەم هەڵبژاردنە بەداخەوە ئیرادەیەک نەبوو بۆ ئەوەی هەڵبژاردنێکی پاک بێت تازە تێپەڕی بەڵکو هیچ نابوو هەڵبژاردنەکانی تر ئەگەر بێت و کارێک بکرێت ئێمە پێمان وایە اگر حلب جاردن بکره یکم کار اوه پیویست توماره چی دنگدرانی پاک هبید و ام توماره توماره چی بایومتری بی لسر بنتینه کارتی نشتیمانی دروز بکره با اوی رگل سخت کاری بگره و خاله چی تیریان ایمه لروی یاساییش و گرفت من هیا او یاسایانی که پیوندی دارن با حلب جاردن و چه یاسایی حلب جاردنی پرلمانی کردستان بید چه یاسایی کمیسیون بید چه یاسایی سروکایتی هرم بید چه یاسای انجمنی پارێزگاکان کام به و چی یاسای احزاب به امانه هموی پیویسته هموار بکرین و هاوتا بکرین و جوریک به هاودجی لنیوانی اندانه به امش ارچی سرشانی پرلمانی کردستانه خالی چی تریان دسته دادوری حلب جاردنکان بداخه و سه دادورن به هموشته چی کمیسیونیان ود بله وکو خوی نوسیویانه تو وکو خوی پسندیان کردوا باشتر وایا ام دسته یا کاری تنها رخستین دوسیه کام بید بو اوی لە 2000 دا دەنگدان و پەسەندکردنی ئەنجامەکان بۆ تێگرای ئەندامانی دادگای تێھەڵچوونەوە بگەڕێتەوە خاڵێکی تریان پێویستە بۆ هەڵبژاردنی تر مەسەلەی ڕێخستن و دابینکردنی ئامێری ناسینەوەی دەنگدەران بێ لەگەڵ تۆمهاری دەنگدەران و داتاکەی کەوا ڕێک بخرێت و پەیوەست بکرێن بەیەکەوە خالێکی تریان ئەو کۆمیسیۆنی ئێمە هەمانە ناوی کۆمیسیۆنی سەربەخۆی هەڵبژاردنەکانە بەداخەوە سەربەخۆ نیە باشتر وایە ئەم کۆمیسیۆنە او ناوی سەربەخۆیی لێ بکرێتەوە و کۆمیسیۆنێکی حزبی بێت بەمەرزێک لە ژێر چاودێری یاسا دابێت چونکو ئێمە لەگەڵ سەربەخۆییدان بەڵام کاتێک سەربەخۆنیە و بەناوی سەربەخۆییە و ئەو کارانە دەکرێت پێ حزبەکانە و باشتر وایە خودی حزبەکان بۆ خۆیان هەر ئەم کارانە بکەن بەڵام لە ژێر چاودێری یاسا دابێت خاڵێکی تریان ئەوەیە لە کاتی ڕاگەیاندنی ئەنجامەکاندا لەسەر ئاستی یەک ئیدارەدا هەر ئیدارەیە و لەسەر ئاستی خۆی کاری ئەوەی لەسەر بکات و بۆ ئەوەی هەم کار ئاسانیەک دەبێت هەم چاودێری باشتریش دەکرێت ئەمە کورتەیەکی ڕاپۆرتەکەمان بوو کە گەلێ بابەتی تریشی بە بەڵگەوە هەر هەمووی تیادا جێکراوەتەوە سپاس دەکەم